پیامی جشن لکاتێکدا خەڵکی جیهان لە کۆتایی ساڵدا دەچنە پشوو کارمەندانی سنوور و بەرگری ئوستورالیا بەردەوام کار دەکەن سنوورەکانمان پاسەوانی دەکرێن و هەموو کشتیەکان هەموو ڕۆژێک بە درێژایی ڕۆژ بە وردی چاودێری دەکرێن هەڵەمەکە ئەگەر هەوڵی گەشتی نایاسایی بە بەلەم بدەیت ڕێگریت لێ دەکەین دەتگرین و دەتنێرینەوە بۆ ئەو وڵاتەی لێیوەی هاتوویت هەڵمەدە لە ڕێگەی دەریاوە گەشتێکی مەترسیدار بکەیت بۆ ئوستورالیا شانسی سەرکەوتنت سفرە